من دایما ئەوەنەم لەبەر چاو کردووە بۆیە نەشمێشتووە مناڵم زۆر ببێ سێ مناڵم هەیە هینە تەبعەن ئەبێ بیریش لەوە بکەیتەوە جا خاسەتەن لە عێراقیشا ئەو شتانە هیچی بە بەرنامە نییە بتانی هەموو شتێکم سۆگەر بێ بەڵام ئیتر ئەوەشە ئینسانە حەزەکە مناڵی ببێ چەنەها کەس بەرنامەی هەبوو لە ژیانیانە بەعزە شتێکیم سۆگەر کردو لە پڕۆشتانە نەماوە هیوا بۆ وەزعی باش بووە لە پڕی فلاسی کردووە هیوا بۆ تەندروستی باش بووە تەندروستی بەرەو خراپی ڕۆیشتووە ئەبێ خۆی هاوسەرەکان بیر بکاتەوە نەبێ بە یاسا سنوور دانان بۆ مناڵ بوون خۆی بەخێوکردنی مناڵ زۆر گرانە و زۆر قورسە و زۆر زۆر هیلاکی و ماندووبوونێکی زۆر زۆریەوێ بەڵام باوەڕ هەبێ لە وڵاتی ئێمە زۆربەی خەڵک هەر بیریش ناکاتەوە هیوا سێ مناڵی ئەنجا بیری کردوێتەوە هەر ژیانی بە هەڕەمەکی ڕۆشتووە وەڵی ئەوەنگە مناڵیان بێ کە هین بێ بتوانن پێداویستەکانیان بۆ دابین بکەن توان سەیتەڕیان هەبێ بەسەریا ئیتر ناشبێ مناڵ لە دوو مناڵ سێ مناڵ زیاتر لەم کاتەیە قورسە چونکە زۆربەی دایکانیش ئیشەکەن و ژیان قورس بووە و ئەجا هەر ئەبێ سنووریش هەبێ بۆ مناڵ بوون. زانی چی تەنها پارە و ئابووری هین کێش جاری وایە مناڵ لە خۆشەویستیە گرنگی نەدان بە مناڵ ئەو شتانە کێشە دروزەکە هەر پارە شەرت نییە تۆ هەر پارە پێوەر نییە بۆ پەروەردەکردنی مناڵ جاری وا ئێستا زۆربەی منم گەنجانە کایان بینم کات نایەن بە مناڵ نانەوێ فێر ببن پەروەردەی مناڵ بکەن. وەڵا لەبەرەوەی مناڵەکان گوناحن هیچیان بۆ ناکرێ نەوەڵا ئێستا سێ کوڕم هەیە ژنیان نەهێناوە ئیتر زۆر جار بیریان لەکەمەوە خەفەتیان لێ خۆم ئیشەکەن داما و خەریکی ئیشن ڕۆژ تا ئێوارە هیچیان بۆ بە هیچ نابێ منیش نیمە هەموو شتێکیان بۆ بکەم لەبەرئەوە خەفەتیان لێ خۆم لەبەرئەوە ئەگەر بگەڕێتەوە وەڵا لە دوو مناڵ زیاتر مناڵەکە ئێستا من بە کچەکانی خۆم ئەڵێم ئەڵێم لە دوو مناڵ زیاتر بانەتان بێ لەبەرئەوەی کە ژیانێکی باشیان هەبێ چونکە ئێمە خۆمان ژیانمان خۆش نەبووە مناڵەکانیشمان هەر ژیانیان خۆش نییە سەیرەکەی مناڵی ئێمە ڕۆژ تا ئێوارە خەریکە ئیشەکە هیچی بە هیچ نابێ لەو لاوە سەیرەکەی یەکێکی کا هەر هیچی نەکردووە ئارەقیشی نەکردوێتەوە هەموو شتێکی بۆ دابین کراوە لەبەرەوە نەوەڵا لەم وڵاتەیە مناڵ گوناحە بیهێنیتە دنیاوە ئێستا کوڕێکم هەیە ئەڵێ بۆ زەواج بکەم لەبەرەوەی مناڵ بێنمە دنیاوە بۆم داماویە ئارەوەڵا یعنی خۆ ئێمە وەزمانەوە خراپ نییە بڵێم بەس هەر ناخۆشە. مناڵەکانم لە زۆر شت بێ بەش بوون. ئەو کاتە لانی مادیشمان باش بوو کە مناڵەکانم ورد بوون. بەس لە سۆز و خۆشەویستی دایک و باوک زۆر بێ بەش بوون چونکە باوکەکە هەر ئەڕۆی بەلای ئیشا. دایکەکەش هەر ئەونەی پێکرا نان حازر کا و جل بشوا و ئیش بکا. بەس ئێستا ئیتر لە خوا بەزیا بێ وا گەورەن و هەمووی عاقڵ و ڕێک و پێکن بەس چییە توانای هەموو شتێکیان نییە بۆ خۆیانی دابین کەن.